سروچی پارلمانی عراقی فدرال و شاندی یاوری لە واشنگتن ویرای رخنگرتن لە سیاسەتەکانی نوری مالچی هیوان خواست که چێشە و گرفتەکانی نێوان هەولێر و بەغدا لە ڕێگای دیالۆگ و چارەسەر بکرێت. و رئیس الولایات المتحدة و كانت اللقاءات مفيدة جدا و رأينا لتشاو پێکەوتن لەگەڵ جێگری سەرۆکی ئەمریکا وەزیری دەرەوە و وەزیری بەرگری و سەرۆک ئۆباما باسی ئەو چێشە و گرفتانەمان کرد کە ئێستا ڕووبەڕووی عێراق بۆتەوە. ئەوەی ئێستا لە ئەنبار و ڕۆمادیە دەرباز دەبێت چێشەیەکی گەورەیە و دەبێت چارەسەر بکرێت. سەبارەت بە چێشەی نێوان هەولێر و بەغدا ئەمن پێم وایە لەسەر بودجە و نەوت پێویستە بگەڕێنەوە بۆ دەستور و دەستور هەموو ئەمانەی دەستنیشان کردووە. هیواخوازم چێشەکانمان لە ڕێگای دیالۆگەوە چارەسەر بکرێن. هەروەک هەرێمی کوردستانیش دەڵێ پرسی هەناردەکردنی نەوت پرسێکی نیشتمانیە و لە بەرژەوەندی هەموو عێراقدایە. پارلمانتارانی عێراق کۆی سیاسەتەکانی حکومەتی هەرێم بە یاسایی و دەستوری وەسف دەکەن و ڕەخنەکانی حکومەتی ناوەندی لە هەرێمی کوردستان بە بیان و گرتن ناو دەبن. ئەڤرۆ تەعامولا حکومەتا مەرکەزی مەرە بێژێ کە دیکتاتۆری بەسکا ئەقلیم قەبیل ناکە دیکتاتۆریەتوە و ئەو نها لە مەرکەزیە و ئەڤە دەستوریە و مەدڤێ بڕاستی قانونەکان نەفت و غاز چێ بێ یا ئەم هەمی سەروێ قانونێ بەشین بەس حکومەتا مەرکەزی هەتا ئەڤرۆژی قەبیل ناکەیە ئەموێتە وێ قەرار تەدبیق بکەن پەرلەماندا و ئەم دەرخێنن قانونەکان و نەبدابێ مناقەشەتە الموازنە الاتحادیە لە عێراق بۆ چارەسەرکردنی چێشەکانمان پێویستیمان بە ڕێککەوتنی سیاسی هەیە لە چوارچێوەی دەستووردا. هەنگاوەکانی حکومەتی هەرێم بە هەناردەکردنی نەوتیشەوە لە چوارچێوەی دەستووردان بۆ ئەوەی حکومەتی مەرکەزی دەیکات نادەستوورییە. هەر ئێستا دەیان هەوێت لە ڕێگای کەمکردنەوەی میزانی کوردستان لەم ساڵدا گوشار بۆ هەرێمی کوردستان دروست بکەن کە خۆی هەنگاوێکی نادەستوورییە. ئەوە تا تێرۆریستان لە کەرکووک و ئەنبار و مووسڵ گەشەیان کردووە. باشترە حکومەتی ناوەندی هەنگاو بۆ چارەسەرکردنی ئەم خێرانە بنیە. سەرۆکی پەرلەمانی عێراق لە کۆبوونەوەیەکی گشتیدا وەسفی سیاسەتەکانی سەرۆکایەتی هەرێمی کوردستانی کرد. زۆر پرسیار هاتنکردنێ سەر وەزعی عێراقێ سەرۆکی پەرلەمانی عێراقی ئوسامە نوجێف ئێک لەوان پرسیارە کو ئەو بی چۆن بینی دیموکراتیەتە عێراقێ سەرۆکی پەرلەمانی عێراقی ژێ گوتی و جوابدا گوتی نموزج و نمونە کوردستان هەرێمە کوردستانی لە عێراقی باشترین نمونەیە کو بۆ عێراقی حەمیە دروست ببێت و ئەڤروکە ئەمت بینین هەرێمە کوردستانی پێشکەتیە و ئەڤەژت گەڕتن بۆ سەرۆکی هەرێمی کوردستانی و قیادا کوردی لە کوردستانی کو ئەڤ زەحمەتا کێشاین و براتەری دژین برایەتی دژین گەلێک بوو ئەگەرا وێ پێشکەفتنە ئەڤروکە کوردستان تێدا دژیت. نەک تەنیا ئەندامانی پەرلمانی عێراقی فیدرال و چاوەدێرانی سیاسی کاروباری ئەو وڵاتە بەڵکو سەرۆکی دەستگای یاسادانەری وڵاتەکەش پێداگری لەسەر ئەوە دەکەنەوە کە هەنگاو و کردەوەکانی سەرۆک وەزیران نووری مالچی نادەستووریە و ئەم کردەوانەش عێراقی لەگەڵ قەیرانی فرەچەشن ڕووبەڕوو کردووە. رحیمی رشیدی، کوردستان تی وی، واشنگتن.